ساڵ و نیوێکە لێرەین لە دوکانەوە هاتوین لە قەزای دوکانەوە. باشە ئەی لە ماوەی ئەم ساڵ و نیوە کە ئێوە لە گەڕەکی قلیاسانن نەوتتان وەرگرتووە؟ ناوەڵا نەوتی چی مەگەر بە خەون بیبینی نەوتی چی؟ باشە ئەی بە چ شتێک خۆتان گەرم ئەکەنەوە لە ئێستایا؟ وەڵا بە زۆپا پیاوەکەمان کاسبیەکە و نەوتی پێکڕین و ئیتر بەوە حکومەتی چی کەی حکومەت هەیە وەڵا خەڵک چۆن بتوانێت گە قوڕ قوڕ بکرێ بەسەریا بچێ ڕۆژێ ئیش بکا و هەڵیگرێ بیا بە نەوت و ئەوە خواردنەکەش لە پاڵیا بوەستێ و هەندێ ماڵ هەیە ئێستا بۆ نمونە من خانووی خۆمە کرێ نادەم هەرچۆنێکی بێ پیاوەکەم ئەگە قلە ئیشێ بکا نەوتەکەی پێکڕی بەڵام ئەی ئەی لەوەی کە کرێچیە ها ئەی کرێچیەکان وەڵا دڵخۆشی بۆ ئەو کەسانەیە کە هەبوون کە گیرفانیان پارەی تایە کە موچەی ئەو خەڵکە ئەبڕن ئەیخۆن کە پارەی ئەو خەڵکە ئەبڕن ئەیخۆن ئەیەن بە خواردن و نەوس و چڵێسی بۆ خۆیان و خەڵکە فەقیر و هەژار و داماوەکەش لەویا بوەستێ کرێچیەکەش لەویا بوەستێ. دا چۆن داوای مافی خۆیان بکەن داوای مافی خۆیان نەکرد نەهاتنە سەر شەقام نەهاتنە سەر جادە لەوە زیاتر چیکە وەڵا پێی شەرم نییە حکومەتی چی یەک قل بە خۆی شەرم نییە گە بە خۆی شەرم بێ بە خۆی حەیا بێ ئاوڕێ لەو خەڵکە هەژارە ئەداتەوە ئاوڕێ لەو خەڵکە کرێچیە ئەداتەوە. وەڵا بە بیرم نایە چوار ساڵ پێنج ساڵ بێ وەرمان نەگرتووە وەڵا پار خۆمان کڕانین وەڵا ئیمساڵ خێرەمە بڕ بەرملێکی بۆ کڕێوین هەر بە نەوت زۆپای غازشمان دانەگرسانە ئێمە بەرە وەڵا قورسە چۆن ئیسە بەرملێ نەوت بە 200 هەزارەی وایە 100 هەزار لە ماڵیان نییە بەچی بیکڕێ یەکێ زۆپای غازی هەبێ بەشی ناکا ئەگەر نەوتی نەبێ زۆپای غاز داگرسێنێ بەشی ناکا. ئەرەڵا کەم و کورتی ئەی چۆن غاز پێویستی ناوماڵە هەتا ئەم دوو دەسەڵاتە بێ هەر ئاوا ئەبێ خراپتر ئەبێ چاکتر نابێ کەس بەتمای چاکی نەبێ لە تەلەبە ئەدەن و لە مامۆستا ئەدەن و لە خەڵک ئەدەن و بۆ خۆیان معاش خۆیان هەیە و تەواو چیەکەن هیچ بۆ کەس ناکەن بۆ دەسەڵاتدار هەیە بۆ بێ دەسەڵاتیش ئەبێ بۆ خۆی هەر هەناساڵکێشی. ئەزا ئەزمەی هەموو شتێک ئارە وەڵا معاشەکەیش نییە معاشەکە بێ قەیناک معاش بدا هەموو کەس وەعزی باشە بێ ئیتر خەڵک گەگە معاشەکە هەبێ نەوتیش ئەکڕێ غازیش بە دە هەزار بێ بە پانزەیش بێ ئیکڕێ گەر معاشەکە هەبێ کەس بە معاشەکە نەبێ هیچ نییە وەڵا کارەبای ڕێسی دوو ڕۆژە مناڵەکان بەتمان بیان شۆرم ئاو گەرم نییە بیان شۆم ئارە بەخوا ئێوارەیان دایە خۆ تۆ دوتە ئەو شۆرین دوێنێکە بەتمام بیان شۆم وتم ئاو گەرم نییە بچی بتان شۆم. ئێمە دانیشتووی گەڕەکی قلیاسانی وەڵا ئەمساڵ سێ ساڵە وەرنەگیراوە ئێمە بڵێن ماڵبەندی شەشی نەبێ خۆ بچی وەریگریانی زۆر بە ناڕەحەت یەت وەڵا وەعز یعنی وەعزێکی ناخۆشە چونکە تۆ نەوتێ نەبێ ئاگرێ نەبێ بەچی جا غاز نییە و قەیرانی غازیش دەستی پێکردووە. وەڵا داواکاری ئەو مەعزە خۆش کات یانی نە نەوت هەیە نە غاز هەیە نە شتێکی ینی شتێکی پێویستی بۆ حکومەت پێویستی نەکردووە بۆ هاوڵاتی من مێردەکەم معاش خۆرە چۆن ینی معاش بەش ناکە قەیرانێکە وەڵا زەحمەتە ینی ژیان زەحمەتە لەم وڵاتەیە. حکومەت دەبێت چاکی کا خۆ بە هاوڵاتی چاک ئەکرێ ئێستا معاش نییە شت نییە چۆن چاک ئەکرێ هەرە بێ حکومەت چاکی کا نەوت تەوزیع کا غاز ئاوا لێ نەکا کاکە غاز قەیرانی غازە بەخوا منەوە تانێ سێ بتڵم لە ماڵەوە داناوە پڕم نەکردوێتەوە یعنی نییە کارەباش وەڵا بە پێی پێویست نییە کارەبای مۆلیدە هەیە یعنی مۆلیدە زیاتر هەیە لە ڕیسی.